پیش ماوەیەک بەڕێز وەزیری دادی عێراق حکوومەتی فیدرال کاک سالار نووسراایەکی ئاراستەی وەزارەتی کشتتوکاری دەوڵەتی عێراق کردووە کە ئەو گرێ بەستانەی ئەکەونە سنووری مادەی 140 هەمووی کە تازە ئەکرێتەوە بۆ ئەو عرەبە هاوردانی لە ساڵی 75 هاتوون بۆ سنوورەکە بە تایبەتی ئەوەی کە من ئێستا باسی یەکەم خانەقین بە ناحەکانی وە قزای خانەقین بە ناحەکانی وە باسیواکەم داواکە ڕابگیرێت تازە نەکرێتەوە بۆ ئەوەی کە کێشەی کۆمەڵایەتی دروست نەبێت لەو سنوورانە بەڕاستی کێشی کۆمەڵایەتی دروست بووە چارەسەریشی ئاسان نییە ئێستاکە ئەکرێ و شتێکی ناشەرە ئیشە کە بەڕێز وەزیری داد لە ڕوانگەی مەسئولێتی قانونی خۆی و ئەم هینەی دەرکرد ئەم نووسراوەی ناردووە لەبەر ئەوەی ئەم جووتیارە عەرەبە هاوردانێک کە هاتوون جارێ ئەوە هە خۆی لە 75 بە نەهق هاتوون نزیکەی 30000 جووتیارە لە سنووری ئێمە لە سنووری خانەقین زیاد لە 30000 جووتیارە بێ کە لە جنوب بۆ هاتوون زیاد لە 2500 جووتیاری کورد دەرکراوە لە سنوورەکە لەو ناوچە عەرەبی هاوردە هاتوو ئەمە خۆی نەحەقیەکە لە ساڵی 75 دوو هەم نەحەقی ئەوەیە ئەمانە مەعاملەی تەعویزیان کردووە هەندێکیان پارەشیان وەرگرتووە و هەندێکیشیان مەعاملەکانیان ئێستا ماشیە و بەڵام پارە نییە لە بەنگەکانە عێراق پارەی حاضری نییە ئەگینە ئەوانش پاریان وەرەگرت کە وەکو پاریان وەرگرتووە یا پارە وەرئەگرن لەسەر ئەو زەوی ئەو ئەو مەحسوولانەی کە لەو ساڵانە کردویانە ئیتر چ پێویستێک ئەکا وەزارەتی زراعە یان دائرە زراعیەکانی سنوورەکە بچن گرێبەستەکانیان بۆ تازە بکەنەوە.